بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله واصحابه اجمعین. هاوسەرگیری پرۆسەیەکی پێویستە. ئەم مرۆڤایەتیە لە ئادەم و حەواوە هەتا کۆتایی هاتنی دونیا، ئەگەر بمانەوێ بە شێوەی ژیانێکی تەندروست بەردەوام بێ، پێویستە کە پرۆسەی هاوسەرگیری شەرعی بەردەوام بێت. بۆیە پرۆسەیەکی پێویستە بۆ درێژەدان بە ژیانی مرۆڤایەتی. ئەگەر ئەم هاوسەرگیریە نەمێنێ، ئەوەی کە ئیسلام قەدەغەی کردووە و حەرامی کردووە و سزای بۆ داناوە کە بریتیە لە زینای ناشەرعی، بریتیە لە زینایەک کەوا لە دەرەوەی پرۆسەی هاوسەرگیری نێر و مێیەک، ژن و پیاوێک، کوڕ و کچێک تەنها بۆ تێرکردنی ئارەزووە جنسیەکانیان بۆ چەند ساتێکی دیاریکراو، چەند ڕۆژێکی دیاریکراو، زەمەنێکی دیاریکراو، لە شوێنێکی دیاریکراو بەیەکەوە دەبن، تەنها ئارەزووە جنسیەکانیان بەیەکەوە تێر دەکەن و هیچ بەرپرسیاریەتێکی داهاتووی ژیان هەڵناگرن و ئەگەر بەردەوام بن لەسەری بە بێگومان بێجگە لە عقوبەی خوای پەروەردگار هەر لە دونیادا تووشی نەخۆشیەکانی ئایدز و ئەوانەی تر کە مرۆڤ لەناو دەبەن دەبێت و جگە لەوانە منداڵ ناکەوێتەوە ئەو منداڵانەش کە لە دایک دەبن فڕێ دەدرێن لەبار دەبرێن دەکوژرێن بێ کەس و کار دەمێننەوە حکومەت سەرگەردان دەبێ پێوەی وای لێدێ وردە وردە کە مرۆڤایەتی ئاوا لە ڕێگەی ئاژەڵیانەوە نزیکی یەکتر بۆوە و نیکاحی شەرعی نەما و پرۆسەی هاوسەرگیری بە پێی شەرع ئەنجام نەدرا، بە دڵنیاییەوە مرۆڤایەتی کۆتایی پێ دێ. بەڵام چەند پێویستە ئەم شەریعەتی خوای پەروەردگارە بەردەوام لە ناو خەڵکا حاکم بێ، یەکێ لە جوانیەکانی ئەوەیە ڕێگری دەکات لە تێرکردنی ئارەزووە جنسیەکان بە بەڕەڵایی و دوور لە ڕووی جەنابتان ئاژەڵ ئاسا و هەر کەس بۆ خۆی بۆ کاتێکی دیاریکراو، بەڵام بە پێویستی دەزانێ، بە پێویستی سەرشانی مرۆڤی دەزانێ کاتێک کە خۆی ناسی، باڵغ بوو، عاقڵ بوو، ژیر بوو، من استطاع منکم الباءە فلیتزوج، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی هەر کەسێک لە ئێوە توانایی جەستەیی بۆ هاوسەرگیری هەبوو، ماڵ و حاڵێکی هەبوو، دەستی بە کار و کەسابەتێکەوە هەبوو، دەیتوانی دەستی خاتوونێک، کچێکی بە حەیا و حورمەت لە ماڵی باوکیەوە بگرێ و بە شەریعەتی خوای پەروەردگار مارەی کا لە خۆی و بیهێنێتە ماڵی خۆی، بەرگی بۆ دابین کا، خواردنی بۆ دابین کا، شوێنی نیشتەجێبوونی بە ئەندازەی پێویست و توانای دارایی خۆی بۆ دابین کا، ئەو کاتە پێویستە فلیتزوج، نابێ بە تەنیا بمێنێتەوە. سنگڵی و بە تەنیا ژیان لە دینی ئێمەدا ڕەوا نییە و قەدەغەکراوە، ئەو کاتە فلیتزوج با خێرا پەلە بکا و هاوسەرگیری بکا. هەروەها پێویستە باوک و دایک، برا و خوشک، خزم و کەس و کار و قەوم، دۆستان و هاوڕێیان و خەمخۆران، حکوومەت و بەڕێوەبەری وڵات لە هەر سەردەم و زەمان و زەمینێکدا مشوورخۆری کچە بێ هاوسەرەکان، کوڕە بێ هاوسەرەکان، ئافرەتە بێ هاوژینەکان، پیاوە بێ هاوژینەکان بن، خەمیان لێ بخۆن، هاوسەرگیریان بۆ ئاسان بکەن. کەواتە هاوسەرگیری پرۆسەیەکی پێویستی زەرورە بۆ بەردەوامبوونی ژیانی دروست لەسەر زەویدا. ئەم پرۆسەی هاوسەرگیریە پرۆسەیەکی زۆر پیرۆزە، زۆر زۆر موبارەکە. وەڵاهی باوک و دایکی ئازیز، ئەو پارەی کەوا خەرجی دەکەی بۆ بە پێکهێنانی ماڵێکی نوێ بۆ کوڕەکەت، بۆ پێکهێنانی ماڵێکی نوێ لە کاتی بەشوودانی کچەکەتدا، پارەیەکت کۆکردۆتەوە بە مووچە، بە ڕەنجی شان، بە کار و کەسابەت، پارەیەکی مۆڵت هێناوە و دەبێت لە کتوپڕێکا بیدەی بە زێڕ بۆی، کەلوپەلی ناوماڵی بۆ ئامادەکەی، ئەگەر توانات هەبێ خانووەکەی بۆ بکڕی، ئەگەر توانا نەبوو خانووێکی بۆ بەکرێ بگری، کەلوپەلی ناوماڵی بۆ دابین کەی، ئوتومبیلێکی شایستە بە ژیانی بۆ بکڕی، ئەمانە سەیر دەکەی ئەوەی کەوا جەنابت تۆی باوکی بەڕێز، تۆی دایکی بەڕێز لە سەرەتای هاوسەرگیریتانەوە، لە تەمەنی گەنجی و جوانیتانەوە هەمووتان کۆکردبۆوە، ئێستا کە سوپاس بۆ خوا کوڕەکەت پێگەیشتووە، کچەکەت پێگەیشتووە، وەختی هاوسەرگیریەتی، سەیر دەکەی دێیەوە سەر سفر، هەمووت سەرف کرد لە پێناویاندا. ئەمە بە ئەمە بە پێ بە شتێکی ئاسایی مەزانە، وا مەزانە ئەمە هەر ڕۆی و ئەمە واجبێک بوو لەسەرت، بەڵێ پێویست بوو لەسەرت، بەڵام بڕواتان هەبێ لە حەجی سوننەت، فەڕز ناڵێم، لە حەجی سوننەت خێری زیاترە، لە عومرەی سوننەت خێری زیاترە، وەڵڵاهی گەورەترین سەدەقە و خێرە، یەعنی تۆ ئەگەر بچی هاوسەرگیری بۆ کەسێکی بێ هاوسەر ئەنجام بدەی کە هەژارە و فەقیرە و بێکەسە چەندە خێرە ئەوەی کە بۆ منداڵەکەی خۆت بۆ کوڕەکەی خۆت بۆ کچەکەی خۆت لە هاوسەرگیریدا سەرفی دەکەی وەڵڵاهی خێری زۆر زۆر زیاترە بۆیە دایک و باوک نابێ بڵێ وەڵا بەهۆی ژن هێنانی کوڕەکەمەوە هەر تاڵان کرام وەڵڵا ئەوەی کۆمان کردبۆوە لە مناڵیەوە هەموومان لە کوڕو کچەکانماندا لە هاوسەرگیریدا سەرف کرد قسەکەت ڕاستە خەرجت کرد بەڵام الحمدللە ئەمە تۆ دارەکەت هاتۆتە بەر ئەمە بەرهەمی دڵەکەی تۆیە ئەمە الحمدللە خێزانێکە لە خێزانەکەی تۆ جیا دەبێتەوە ئەوە لەو لایەنی دەروونیەوە چەند خۆشحاڵی و پاشانیش بۆ ئەجر و پاداشتی قیامەتت ئەم پارانەی کە لە گەنجیەتیەوە لە سەرەتای ژیانی هاوسەری خۆت و خێزانتەوە کۆت کردەوە هەمووت ئێستا لە پرۆسەی هاوسەرگیری کوڕەکەت و کچەکەتا خەرج کردەوە ئەوە بە فیڕۆ نەچووە وەڵاهی ئەگەر تەنانەت کوڕەکە بێوەفا بێ کچەکە خوانەخواستە بێوەفا بێ و مەمنونن نەبێ و هەر گوێت پێ نەدا چونکە تۆ بە پاک و پوختی بە پارەی حەڵاڵ کۆت کردۆتەوە و بە نێتێکی خاوێن بڕیارت داوە هاوسەرگیریان بۆ ئەنجام بدەی و خەمیان لێ بخۆی و موحتاجی دەستی خەڵک نەبن و نەچنە سەر بەڕە و ماڵی خەڵک و چاوبەرەژێری خەڵک نەبن و لە سەرەتای هاوسەرگیریەوە بە هۆی هەژاریەوە کێشە نەکەوێتە نێوانیانەوە بەم نێتە خاوێنانە داوای پاداشتت لە خوای پەروەردگار کرد وەڵای هەموو پارەکانت بە سەدەقە و بە خێر بۆ دەنووسرێ هەمووی لە قیامەتا لە گەورەترین خێرەکانە ئەو پارەی کەوا بۆ کوڕوکچەکانت لە کاتی هاوسەرگیریدا خەرجی دەکەیت چونکە وتمان پرۆسەی هاوسەرگیری بەڕاستی پرۆسەیەکی پیرۆزە بەخوا دەچی مزگەوتێک دروست دەکەی ئەنجامدانی هاوسەرگیری بۆ کوڕ و کچەکەت بە حەڵاڵی و بە شەرعی بە ئەندازەی دروستکردنی ئەو مزگەوت و ماڵی خوایە پیرۆزە. هاوسەرگیری پرۆسەیەکی پڕ ڕێز و شکۆیە، ئای چن جوانە کۆمەڵە پیاوی وەکو جەنابتان مامۆستایەکی پایەبەرزی بەڕێزی مینبەر و میحراب لە مزگەوتەوە هەندێک ڕیش سپی و پیاوماقوڵ، گەنجانی جوانی وەکو ئێوەی ئەهلی مزگەوت کۆدەبنەوە، دەڕۆن بۆ ماڵی باوکی کچێک، لە دەرگا دەدەن، بە قەدر و حورمەتەوە، بە ڕێز و شکۆوە، داوای خاتوونی ماڵ دەکەن، ئەو گوڵەی لەو ماڵەدا بە جوانی گەورە بووە، تێگەیەندراوە، پێگەیەندراوە، بە شەریعەتی خوای پەروەردگار گۆش کراوە، داپۆشراو و باڵاپۆشی ئیسلامییە، الحمدللە ئەهلی قورئانە، حەیا و حورمەتی هەیە، شکۆی تا ئێستا پارێزراوە، دەستی نامەحرەمی بەرنەکەوتووە، چاوی پیس بۆی نەڕوانیوە، ئەمیش گوڵێکی پاک و پوختە، چاوەڕێی کەسێک دەکا کە خوای پەروەردگار بە شەرعی بۆی بنێرێ و گوڵەکە لە ماڵی باوکی بەرێ لە ماڵی خۆیدا وریا بێ و چاودێری بکا و گەشەی پێ بکا و بیپارێزێ. چەند بە جوانی دەڕۆن خوازبێنی دەکرێت. تخوا بیر لەوە بکەنەوە چەند خوازبێنیەکی جوان دواتر بە هۆی مارەکردنی شەرعیەوە بە ئینکاح و بە تەزویج بە شەریعەتی خوای پەروەردگار کوڕ و کچ دەست دەخەنە ناو دەست کوڕ و باوک زاوا کە دەبێتە کوڕی دەست دەخەنە ناو دەستی یەکترەوە ئەو ئەمانەتەی کە خوای گەورە تا ئەو چرکە ساتە بە ماڵی باوک و دایکی کچەکەی بەخشیبوو ئەوانیش بە شەریعەتی خوای پەروەردگار ئەم ئەمانەتە تەسلیم بەم کوڕە دەکەن دڵن توخوا خیانەتی لێ مەکە ئاگات لێی بێ بێنازی مەکە ئومێدەوارین کە ئێمە کوڕێکمان بۆ زیاد بووبێ بە ئیزنی خوای گەورە تۆ دەبی بە کوڕی ماڵی ئێمە ماڵی باوکی تۆش سوپاس بۆ خوای گەورە کچێکی باش و بە حەیا و حورمەت و دیندار و خواناسیان بە نسیب بووە و کچێکیان بۆ زیاد بووە بە هەردوولامان هەوڵ دەدەین ان شاء اللە خانە و لانەیەکی نوێتان بۆ دروست بکەین. ئەم ڕێزە، ئەم شکۆیە، ئەم دەست ماچ کردنە چەندی فەرقە لەگەڵ ئەوەی کەوا کچێک هیچ حیسابێک بۆ ماڵی باوکی ناکا بە ناوی ئازادی ئافرەتەوە ئەڵێ خۆم بڕیار دەدەم لە کەیدا دەڕۆمە دەرەوە دەستی کێ دەگرم زۆر جار باوک هەر نازانێ کچەکەی کێی هەڵبژاردوە بۆ هاوسەری بۆیە زۆر جار هەبووە پەنا بە خوای پەروەردگار بە ناشەرعی دووگیان بووە، ئەم جارەکانە پەردەپۆش کراوە و منداڵ لەبار براوە و دواتر مارە کراوە، چ ڕێزێکی تێدا ماوە، چ شکۆیەکی تێدا ماوە، بەڵام ئەو ئافرەتەی ئێمە کە بە شەریعەتی ئیسلام مارە دەکرێ ئەو کوڕە حەرامە حەتتا دوای مارەکردن پەنجەی بە پەنجەی کەوێ، مەگەر تەنها بۆ تەماشاکردنی ڕوخسار کە یەکتریان بەدڵ بێ، نابێ لەوە زیاتر تەماشاکردنیش ببێ. هەتا ئەو لەحزەی کەوا دەبنە دەزگیرانی یەکتر و بە شەریعەتی خوای پەروەردگار لە یەکتر مارە دەکرێن، بە حەرامی دەزانن لەسەر خۆیان تەلەفۆنێک بۆ یەکتر بکەن، گوێیان بە وشەی یەکتر تێر ببێ، نەخێر ئەمە هەمووی هەڵدەگرین بۆ دوای هاوسەرگیری، بۆ ئەوەی گڕ و تینی خۆشەویستی نێوانی ئەم کوڕ و کچە دوای چەند ساڵێکیش لە ژن و مێردایەتی هێشتا هەر گڕ و تینەکەی تازەیە، هێشتا هەر دەڵێی دەزگیران و قەت لێک تێر نابن. بەڵام ئەوەی کە بە ناشەرعیە، کە هیچ حیسابێک بۆ ماڵی باوکی کچ ناکرێ، کە بۆ حەیا و حورمەت ناکرێ، کە داب و نەریتی کوردەواری ڕەچاو ناکرێ، کە دەیانەوێت چاولێکەری تەنها لەمەدا لە ڕۆژئاواوە بێنن بۆمان، کچ بۆ خۆی بڕوا لەگەڵ کوڕێکا لە ماڵێکا بخەوێ، دواتر کە ئەو لێی وەڕس بوو بڕوا بۆ لای کەسێکی تر، دواتر گەر هاوسەرگیریشیان کرد هیچ حیسابێک بۆ ماڵی باوک و دەست ماچ کردنی چی و حەیا و حورمەتی چی، پیاوانی ڕیشسپی و پیاوماقوڵی وەکو ئێوەی چی، هەر کەس بۆ خۆی ئازاد بێ و دواتر بە سەرگەردانی دێتەوە بۆ خۆی لە کولانەیەکا لە شوقەیەکا لە شوێنێکا بکەوێ، ئێمە ئەوەمان ناوێ، ئەو پێشکەوتنە با بۆ خۆیان بێ، ئەوە ئەو پەڕی دواکەوتنە، ئەوە لێدانە لە شکۆی مرۆڤ بە تایبەتی لێدانە لە شکۆی کچ، پەنا بە خوای پەروەردگار. بەڕاستی پڕۆسەیەکی پڕ ڕێز و شکۆیە. جا مرۆڤ ئەگەر کوڕە یان کچە لەم پڕۆسەیەدا سەرکەوتوو بوو، سەرکەوتنەکانی تریشی لێ نزیکە، لەبەر ئەوەی، یەک، لە ڕووی دەروونییەوە ئاسوودە دەبێت. دەروونی مرۆڤ بەوە ئاسوودە دەبێت کە لە هاوسەرگیرییەکەیدا سەرکەوتوو بێت. وەڵڵاهی کاتێک کە کوڕێک ژنێک دێنێ و لەگەڵیا الحمدللە ئیسراحەتە، وە کاتێک کچێک کە شوو دەکا و دەچێتە ماڵە نوێیەکەی خۆی خانە و لانە نوێیەکەی خۆیەوە لەگەڵ مێردەکەیدا گونجاو و تەبا بوو ژیانێکی پڕ لە خۆشەویستی و ڕێز و حورمەت لە نێوانیاندا بوو دەروونی ئا بە ئەمە ئیسراحەت دەکا. کە دەروون ئیسراحەت بوو هەموو سەرکەوتنەکانی تر دەرگاکانی دەکرێتەوە لێت، هەموو سەرکەوتنەکان دەرگاکانی بەڕووتدا دەکرێتەوە. دووەمیان مێشک و بیری گیرۆدەی کێشە خێزانییەکانی نابێت، کەسێکی سەرکەوتوو دەبێت لە تەواوی بوارەکانی ژیانی تریدا بە ویستی خوای پەروەردگار. یەعنی ئەگەر ئینسان لە ماڵەوە لەگەڵ هاوسەر و هاوبەشەکەی ژیانیدا، لەگەڵ هاوژینەکەی خۆیدا زۆر ئاسوودە و ئیسراحەت و تەبا و ژیانی پڕ لە ڕێز و خۆشەویستیان هەبوو، ئەوکاتە مێشکی گیرۆدەی کێشە خێزانییەکان نابێ. لە دەرەوەی ماڵ زۆر بە جوانی بە مێشکێکی ئیسراحەتەوە کارەکانی بەڕێ دەکا. بەڵام بەخوا هەر مرۆڤێک، پیاو بێ یان ژن بێ، هەر کارێکی هەبێ، هەر پڕۆژەیەکی هەبێ، هەر ئامانجێکی گەورەی ژیانی هەبێ، ئەگەر لە ماڵەوە کێشەی خێزانی هەبوو، بە مێشکێکی پڕ لە کێشە و ئاڵۆزاوی و بیر و خەیاڵی خراپەوە، بە ناڕەحەتی دەروونییەوە لە ماڵەکەی چوە دەرەوە و چوە سەر کارەکەی، وەڵایی پڕۆژەکانی فەشەل دێنن. ئەگەر کاری خەڵک بکا کارەکە مردار دەبێتەوە، ئەگەر بۆخۆی کەسێکی بەتوانا بێ و پێشتر چەند پڕۆژەی جوان و ئامانجی گەورە لە دڵ و دەروونیا بووبێ هەموویان هەرەس دەهێنن، بیناکەی هەرەس دەهێنێ، تەنها بیری لای ئەوەیە نیوەڕۆ کە ئێوارە شەو چوومەوە ماڵەوە خوا دەبێ دیسان هاوسەرم چ بەهانەیەکم پێ بگرێ، چ ئاژاوەیەک ڕوو بدا، داهاتووی ئەم ئاژاوەیە چی لێ بێ؟ ئەم مێشکە کار ناکا، هەموو تەرکیز و هەموو فۆکسی دەچێتە سەر کێشە خێزانیەکانی و ئەو کەسە بە توانایی کە چاوەڕێی ئەنجامی گەورە، خێری گەورەی لێ دەکرا، بەرەو کەسێکی هەرەس خواردوو و شکست خواردوو دێتە خوارەوە. سێیەم، بە ئیما، بە ئومێد و هیواوە هەنگاو بەرەو پێش دەهاوێ. ئەو کەسەی کەوا لە هاوسەرگیریدا سەرکەوتووە، کە تەماشای هاوسەری دەکا دڵی خۆشە، ڕووی خۆشە، بۆنی خۆشە، خۆشەویستی لێ دەبارێ، زەردەخەنەی بۆ دەکرێ، ژن بۆ پیاو، پیاو بۆ ژنەکەی بە هەمان شێوە، هیوا و ئاوات لە دڵیا دروست دەبێ. ئەمجا بیر لەوە دەکاتەوە چ کارێک بکەم بۆی ئەم هاوسەرە چاکەم لە دەست نەچێ، ڕۆژ بە ڕۆژ بە ئەندازەی توانا هەوڵ بدەم خۆشبەختی کەم. هەوڵ بدەم کەوا خۆشییەکانی ژیانی بپارێزم. بیر لەوە دەکاتەوە بە ویستی خوای گەورە داوا لە خوا دەکەین منداڵی ساڵحمان پێ ببەخشێ نەک منداڵێک چەند منداڵمان هەبێ ئەمجا بیر لەوە دەکاتەوە خوایە گیان بە ویستی تۆ لە دەمی خۆمی دەگرمەوە و شت پاشەکەوت دەکەین ژنەکە بە هەمان شێوە لە ماڵەوە زیادە خەرجیەکان دەگرێتەوە هەندێ دەست پێوە دەگرێت چونکە دڵی بە ژیانی هاوسەریەکەی خۆشە یەکسەر هێشتا منداڵ نەبووە بیر لە داهاتووی منداڵێکی دەکاتەوە بیر لە داهاتووی چەند منداڵێکی دواتر دەکاتەوە. بزانە ئەم ماڵە چۆن بەرەکەتی تێدەکەوێ. ئەم خێزانە چۆن گەشە دەکا، چۆن ئەگەر داهاتێکی کەمیان هەبێ بە دڵسۆزی پیاو و ژنەکە خوا بەرەکەتی تێدەخا و زیاد دەبێ بۆیان. بەڵام خوانەخواستە ئینسان ئەگەر لە سەرەتای ژیانی هاوسەرگیرییەوە هەستی بە شکست کرد، هەستی کرد ژنێکە پیاوەکەی وەکو پێویست خۆشی ناوێ، پیاوێکە هەستی کرد بەخوا ژنەکەی وەکو پێویست خۆشی ناوێ، ڕێزی لێ ناگرێ، وەڵا ئومێدەکانی دەپوکێنەوە، ئەمجا هەر بیر لەوە دەکاتەوە هەر منداڵی نەبێ، هەر بیر لەوە دەکاتەوە ئەمڕۆمان بەڕێ کرد، داهاتوومان تونێلێکی تاریکە و ئەو سەری دیار نییە، خوایە ئەبێ بەرەو کوێ بڕۆین؟ هیچ ئومێدێکت نامێنێ، هیچ هیوایەکی جوانت نامێنێ، هیچ پڕۆژەیەکی جوانت بۆ داهاتوو نابێ. کەواتە بە کورتی و پوختی مرۆڤ ئەگەر لە لە پڕۆسەی هاوسەرگیریدا سەرکەوتوو بوو بە ویستی خوای پەروەردگار، وەڵایی هەموو هەنگاوەکانی تر بۆ ژیانی داهاتوویان بۆ ژنەکە و بۆ پیاوەکە بە جوانی دێتە پێشەوە و ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشەوە و بەرەو بەختەوەری دەڕۆن. لە هەژارییەوە دەوڵەمەند دەبن، لە شکستەوە بەرەو هەستانەوە دەڕۆن، لە بێ ماڵییەوە دەبنە خاوەن خانوو، لە بێ ئوتومبیلییەوە دەبنە خاوەن ئوتومبیل، لە بێ پارەییەوە دەبنە خاوەنی پارە و پڕۆژە. بەڵام بخوایە ئەگەر هەموویانت هەبێ، لە ژیانەکەی خۆتا، لە ماڵەوە هەست بە ئیسراحەت نەکەی، هەست بە خۆشەویستی نەکەی، هەست بە ڕێز و حورمەت نەکەی، هەست بە ئامێزێکی گەرم نەکەی، هەست بە ڕووێکی خۆش و زەردەخەنەیەکی لە دڵێکی پاکەوە هەڵقوڵاو نەکەی، وەڵڵاهی ئینسان ڕۆژ بە ڕۆژ شتەکانی لە دەست دەدا، ئەو کۆشکە، ئەو ماڵە ڕۆژێک بە بێنازی کەسی تیادا نانیشێ چۆڵ دەکرێ، هەر یەکە بە لایەکا دەڕوا. بۆیە هاوسەرگیری کۆشکە. بەڕێزان هاوسەرگیری کۆشکە. لە زنجیرە باسی یادی ڕەمەزانی ئەمساڵدا یادی خۆم و ئێوەی دەخەمەوە. یادی یەک یەک لە بینەرانی خۆشەویستی ئەم وتارانە و ئەم زنجیرە باسی یادی دەخەمەوە کە هاوسەرگیری کۆشکێکە. خانوویەکە. بەڵام هەموومان لەو لەسەر ئەو ڕاستییە کۆکین کە بینا و خانووی بێ نەخشە کە هیچ نەخشەیەکی نییە بە ئارەزوو دانراو، هەر کەسێ بۆ خۆی قەڵەم و کاغەزێکی هێناوە نە ئەندازیارە نە پسپۆڕە نە هیچی لێ دەزانێ هەر لە خۆوە گەچی ڕشت لە سەر زەویەک و هەر بە قەڵەم و کاغەزێک بۆ خۆی نەخشەیەکی کێشا. ئەندازیارێکی پسپۆڕ نەبوو نەخشەکە داندرێ پرسی پێ بکەن بڵێن وەرە ئێمە ئەمەمان لە مێشکایە و جەنابی ئەندازیار جەنابی موهەندیس تۆ بۆ خۆت ئەمەی کە لە مێشکی ئێمەدایە بۆمان بکە بە خانوویەکی جوان، ئەمە پارچە زەوییەکەیە، ئەمە ئیمکانیەتی ماڵیمانە، تۆ بە ئەندازەی ئەوە خانوویەکمان بۆ بکێشە و نەخشەکەمان بۆ دیاریکە. بێ بیرکردنەوە لە تێچووی بیناکە، هەر کەسێ ویستی خانوویەک بکا، کۆشکێکی گەورە لە مێشکیا بوو، گەچێکی زۆری ڕشت و هۆدەی گەورە و بینای گەورە و چەند قات بە حیساب، بەڵام بیری لەوە نەکردەوە ئەرێ چەند لە گیرفانیایەتی، ئەم بینایەی کە من خەون و خەیاڵی پێوە دەبینم تێچووەکەی چەندە؟ ئەمانەی بیر لێ نەکردەوە. هەروەها بێ بیرکردنەوەی لەوەی لە داهاتوودا ئەگەر وا خانووەکەشم تەواو کرد، باشە بایی ئەوەندە لە گیرفانمدا هەیە، لە ماڵمدا هەیە، لە داهاتمدا هەیە کە ئەم خانووەی کە بەو ئەندازە گەورەیە دروستم کردووە وا تەواویشم کرد بۆم پڕ لە کەلوپەل دەکرێ؟ خەرجی ئەم ماڵە گەورەم لە کا و لە کارەبا و لە پێداویستی ژیان بۆ دابین دەکرێ؟ ئایا تیا عەیبدار نابم بەیانی گەر دوو میوانم هات کۆشکێکم هەیە و کەچی نانێک و هێلکەوڕۆنێکم نەبێ؟ ئەو کاتە بینایەک کە ئاوا بە بێ نەخشەی ئەندازیار، بە ئارەزوو، بە بێ حیساب کردن بۆ گیرفان و بۆ داهات و بۆ پارە و بۆ سەروەت و سامانت هەر لە خۆوە دروستت کرد، هەموومان یەقینمان هەیە بینایەکی خانوویەکی سەقەت دەردەچێ. هەر دوایی کە تەواو دەبێ نازانی ئەرێ چت دروست کردووە. هەموو ڕۆژێ لێی پەشیمانی. کە چوویە ناویەوە هەر دەبێ خەریکی دۆزینەوەی عەیب و عاری خانووەکەت بی. ئەم لای چاک دەکەی سەیر دەکەی شوێنێکی کەی سەقەتە. دیسان ئەم لای چاک دەکەی سەیر دەکەی عەیبێکی تری تێدایە. وەختێ چونکە نەخشەسازی نەبووە هەر فەڕش و کومبارێکی بۆ دەبەی لایەکی بە دیوار هەڵگەڕاوە و لایەکی لەم لاوە کورتی هێناوە چونکە هەر بە گۆچان پێواوتە چونکە بە ئارەزوو بە شەقاو هەنگاوت ناوە مەتر و سامتیمەتر و میلیمەترت تیا بەکار نەهێناوە خۆت بە ئارەزووی خۆت خەیاڵ و فکرێکت بۆ هات و لەو کەللە گەرمیەدا خانوەکەت دروست کرد ئەنجا گەر حیسابی داهاتت نەکردبێ چویە ناویەوە لە دەرگا دەدرێ ئەرێ کاکە پارەی ئەو کەل و پەلانەی کە بۆ خانوەکەت هێنا نەدراوە قەرزار بویەوە لەسەری دواتر خەڵک دەڵێن خاوەن ماڵە خاوەن خانوە خاوەن کۆشکێکە ڕووت تێدەکا سەیرەکەی چایەکی دیشلەمەن نیە هەر حەیات دەچێ. ئەی ئەمەت لە چی و ئەمەیانت لە چی؟ بۆیە سەیر دەکەی بەردەوام دەبێت لە خەرجی تەعمیر و چاککردندا بی و چاکیش نابێ، وەڵڵا ئاخری دوای چەند ساڵێک ئەگە بگاتە چەند ساڵێک ناچار دەبی دیسانەوە قەرز و قۆڵە بکەی شۆفڵێکی لێدەی و سەر لە نوێ تەختی کەی، ئەمجا ئەگە بە ئاگا بێیتەوانێ و درست لە ڕابردوو وەرگرتبێ ئەمجارە خانووی بێ نەخشە و ئەندازە نەکەی. وەڵاهی بەڕێزان ڕێک و پێک ئەوا وەکو یەک پرۆسەی هاوسەرگیریش دروستکردنی ئەو کۆشکەیە، ئەو ماڵە نوێیەیە. ئەگەر هەر لەسەر حەز و ئارەزوو بێ کوڕ و کچێک حەزیان لە یەکە و چاویان بە چاوی یەک کەوتووە و سەرنجی یەکتریان ڕاکێشاوە، ئیتر بیریان لە داهاتوو نەکردووەتەوە. نە کچەکە پرسی بە ماڵی باوکی کردووە، نە کوڕەکە پرسی ڕاوێژی بە باوک و دایکی کردووە، نە پرسی بە کەسێکی پسپۆڕی بواری خێزانی کردووە، نە سەیری گیرفان و ماڵی خۆیان و ماڵی باوکی کردووە کە هیچی تێدا نییە، دوایی بە قەرز دەبێت زێڕ بێنن، دوایی قەرز نادرێتەوە، بەخوا حەزم لێیەتی و حەزی لێمە و بەبێ یەک ناژین و لە یەک جوان تێگەیشتووین و زۆر بۆ یەک گونجاوین و خۆم پەروەردەم کردووە وەکو ئەو قسانەی کە لە گەنجان دەیبیستی، دەچنە پرۆسەی هاوسەرگیرییەوە، بەڵام وەختێ دەزانن دواتر کە بەیەک شاد بوون کە چوونە ماڵ و حاڵی تازەوە، ئەمجا بە ئاگا دێنەوە وەکو خانووە سەقەتەکە چونکە بەبێ نەخشەی ئەندازیار کراوە، چونکە پرس و ڕاوێژی کەسی پێ نەکراوە، لەبەرئەوەی بە ئارەزوو و بە هەنگاو و بە گۆچان و بە مەتری سەقەت پێوراوە، وەڵڵاهی زۆر کەم و کووڕیان هەیە، ئەمجا هەوڵ دەدەن ئەم لا چاک دەکەن، سەیر دەکەن خەلەلێکیکە لە ژیانیاندا هەیە، تا ئەم لا دەگرن لەم لاوە دەڕووخێ، تا ئەم لا کونێک دەگرن لەم لاوە شەبەقێکی تر لە ژیانی هاوسەری دروست دەبێ. بۆیە جاری وا هەیە ناگاتە ساڵێک، جار هەیە لە ساڵێک تێپەڕ دەبێت، جار هەیە دوای لەدایکبوونی منداڵێک، جار هەیە لەدایک دوای لەدایکبوونی چەند منداڵ ئەم بینایە دەبێت شۆفڵی لێدەی، تەختی کەی. جا ئەگەر عیبرەتیان وەرگرت پێ کچەکە جارێکشکە شوو بکاتەوە کوڕەکە جارێکی تر ژن بێنێ بڵێ ئەم جارە با بیناکەی ژیانی هاوسەریم ئاوا بە سەقەتی دروست نەکەم هەر لەسەر حەز و ئارەزووی خۆم نەبێ هەر لەسەر خەیاڵ نەبێ بەڵێ پرۆسەی هاوسەرگیری بەڕێزان بەخوا نەخشەسازی وردی دەوێ وەڵاهی حیساب و کیتابی زۆری هەیە هەر بە ئارەزوو نییە هەر ئەوەندەی حەزت لێی بوو حەزی لێتە بڕیارماندا هاوسەرگیری بکەین بە بێ وردبوونەوە لە هیچ بارودۆخێکی تر لە کۆمەڵایەتی ناو هەردوو خێزان، لە بواری ئابووری ناو هەردوو خێزان، لەوەی کە بەرامبەرەکەم ژیانی لە ماڵی باوکی چۆن بووە و لە ماڵی من چۆن دەبێ. ئەوە کچێکە لە ماڵی باوکیا خانوومانە، سەعات نۆی بەیانی لە خەو هەستاوە و دایک هێلکەوڕۆن و ماست و کەرەکەی بردووەتە بەردەمی. بەڵام ماڵی باوکی تۆ وا نین، ماڵێکی هەژارن. ئەو جل و بەرگێک ئەمڕۆ لەبەری دەکا ساڵی داهاتوو ئەڵێ مۆدی بەسەر چووە. تۆ دەبێ پینە لە جلەکانت دەی. تۆ دەچی جاری وایە لە لەنگە کۆنە دەکڕی چونکە باوکت واریداتێکی نییە. خۆت دەستت بە کار و کەسابەتێکەوە نییە، پارەیەکت نییە. ئەو هەر ڕۆژە ئوتومبیلێکی لە ماڵی باوکی لە ژێرا بووە. تۆ بە خۆت و بە باوکت و بە براکان و بە دایکت و بە هەموو بنەماڵەکەت لە دەمی خۆتان گرتۆتەوە تا داشقەیەکتان کڕیوە. کاکە دەبێت سەیری هەمووی کەی بەیانی ئەم خاتوونە هەر سەرەتا کە تۆی خۆش دەوێ و موعجیبی باڵاتە و موعجیبی ڕەنگتە و موعجیبی سەری سوڕماوە لە زنجیری ملت و لە زنجیر ڕاوەشاندن و بنێشت جوونت وەڵای کەسەکەم لە دواییدا لەگەڵ تۆدا ئیدارە ناکا لەگەڵ تۆدا ناگونجێ مانای ئەوە نیە نە تۆ خراپی و نە ئەو خراپە وەکو بیناکە وایە چەند نمونەکە جوانەکە بۆم باس کردن ئەبێ حیساب بۆ حەمووی بکەی کە چویتە ناو خانوەکەوە ئەمجا دەست نەکەی بە عەمبوی عەیب و کەم و کوڕی دۆزینەوە و هەر سەر هەڵبێنی عەیبێک بێتە بەر چاوت هەر ئاوا چاو لارکەیتەوە کەم و کوڕێکی تر لە ماڵەکە و لە دروستکردنی خانوەکەیا بینی و سەرەنجام وەکو وتمان دەبێ شۆفڵی لێدەی و تەختی کەی و دیسان ڕەنج بە خەسار دەڕۆی و بە کۆڵە قەرزەوە لە ماڵەکە دەچیتە دەرەوە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فێری کردین کە ژیانی هاوسەرگیری مەسئولیەتە، بەرپرسیاریەتیە، کاکە هەر ڕۆمانسیەت نیە، هەر پێکەنین نیە، هەر شادی نیە، هەر سەرەتای دەستگیرانی نیە، واللە بەرزی و نزمی، هەوراز و نشێوی زۆر لە ڕێگای هاوسەرگیریدایە. و کەسەکان ئەو ژینگەی کە تێیدا بوون، ئەو بارە دەروونیەی کە تێیدان، وەکو ئەندازیاری شارەزا کە دەچێتە سەر زەویەکە سەیر دەکا گەر ئەم زەویە زەویەکی تەخت بێ نەخشەکەی فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە زەویەک پشتەوەی چاڵ بێ، زەویەک ئەگەر پێشەوەی لێژ بێ فەرقی هەیە لە دروستکردنا لەگەڵ زەویەکە کە پشتەوەی لێژ بێ. هەروەها زەویەک ئەگەر تەخت و ڕێک و پێک بێ و بێ کێشە بێ ئەندازەکەی، ئەندازەگیرییەکەی، نەخشەسازیەکەی ئاسانترە لە دانانی نەخشەی خانوو لەسەر زەویەکی قەناسی سەقەت کە سێ چوارگۆشەیە و زۆر وردبینی و بیرتیژی ئەندازیاری دەوێ. کە لەم گۆشە سەقەتە قەنناسەدا بتوانێ کە خانوویەک دروست کا، هۆدەیەک بحەوێنێتەوە، شتێک بخاتە ئەم گۆشە و شتێک بخاتە ئەم گۆشەیەوە. ئەوە هەر ئەندازیارەکان دەیزانن. بۆیە لە ژیانی هاوسەریشدا دەبێ ڕەچاوی ئەمانە هەمووی بکرێ وەکو دروستکردنی خانووەکە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕوحمان بە قوربانی بێ. هەزاران سەلات و سەلامی خوا لەسەر پێغەمبەری پێشەوامان بێ صلی اللە علیە وسلم. کە بەڕاستی ئینسان ئەگەر تەنها لە یەک فەرموودەی ئەو سەروەرە بکۆڵێتەوە وەڵاهی بە ئەندازەی دەیان کتێب و سەدان کتێبی بواری پەروەردەی خێزانی دەرس و عیبرەتمان دەداتێ. کاتێک کە ئافرەتێکی ژیر و سالارە و سەنگین بە ناوی فاتیمەی کچی قەیس دێتە خزمەتی دەڵێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هاتووم بۆ پێکهێنانی کۆشکی هاوسەریم کە پێشتر مێردەکەی وەفاتی کردووە یان لێی جیابووەتەوە، دەمەوێت جارێشکە بە تەنیا نەژیم. وەکو چۆن مرۆڤ لە هەر بارودۆخێکا بێ پێویستی بە خانوویەک هەیە، بە هۆدەیەک خانوو هەیە تیا بژی لە سەرما و گەرما بیپارێزێ و حەیا و حورمەتی تێدا پارێزراو بێ، وەڵڵاهی مرۆڤیش ئاوا پێویستی بە ژیانی هاوسەری هەیە لە هەر تەمەنێکدا بێ. بۆیە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو ئەندازیارێکی شارەزا کە پرسی پێدەکرێ بۆ دانانی نەخشەی خانووەکەی کە دواتر سەقەت نەبێ و پەشیمانی لە دوا نەبێ، هاتووم پرست پێدەکەم خۆشەویستەکەی خوا ڕابەری دنیا و قیامەتم، دوو کەس هاتوونە خوازبێنیم شوو بە کامیان بکەم باشە؟ فەرمووی کێیە؟ وتی، یەکیان معاویەیە، یەکیان ئەبا جەهمە. معاویە معاویەی کوڕی ئەبو سوفیان نییە، دیارە معاویەیەکی تر بووە، کە پیاوێکی فەقیر و هەژار بووە. خۆ ئەمانە سەحابەی پێغەمبەرن صلی اللە علیه وسلم، بەرزترین پلەی ئیمانیان هەیە، ڕەوشت و ئەخلاقیان کامل تەواوە، لە مزگەوتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم لە خزمەتی رسول اللە دا نوێژ دەکەن، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی شوو بە معاویە مەکە. شوو بە معاویە مەکە، فەرمووی بۆ؟ فەرمووی معاویە صعلوک لا مال له، پیاوێکی گیرفان بەتاڵە، بێ سەروەت و سامانە، بێ ماڵ و حاڵە. ئێ باشە خۆ کابرا بێ سەروەت و سامان بێ، سەحابەی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، بەشداری جەنگ و جیهادی ئیسلامی کردووە، ڕەوشت و ئەخلاقی تەواوە، دین و ئەخلاقی تەواوە، ئەی بۆ فاتیمە شووی پێ نەکا؟ چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم فاتیمە دەناسێ چۆن ئەندازیار کە سەیری زەویەکە دەکات دەزانێت داخۆ دەبێت ئەمە چ خانوویەکی لەسەر هەڵدەکەوێ. فاتیمە لە ماڵی باوکیدا ئافرەتێکی خۆشخۆر بووە، بەردەوام جلی جوانی لەبەردا بووە، خزمەت کراوە، کەموکووڕی و نەبوونی نەدیوە. معاویە ژنێک بۆی باشە کە وەکو خۆی بە کولەمەرگی ژیابێ، کە بێ خانوویی بینیبێ، کە گیرفان بەتاڵی دیبێ، کە سفرەی هەر تەنها نان و ئاو و دۆ بووبێ. ئەم لە قبوڵی خواردنەوە بێتە سەر نان و دۆ کاکە ئیدارە ناکا. فەرمووی بەخوا بە کەڵکت نایە. هەر لەوانەیە مانگێک ساڵێک ژ هاوسەریگەریکەتان بەردەوام نەبێ، ئەو خۆشخۆری و تەبیعەت تێری و گیرفان پڕیەی تۆ فاتیمە لەگەڵ ئەم بێ پارە و پوڵی و صعلوک لا مال له ی معاویەدا ناگونجێ. فەرمووی شوو بە ئەبا جەهمیش مەکە. وتی بۆ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم؟ فەرمووی ئەمە پیاوێکی توڕە و عەسەبیە. لا یضع العصا عن عاتقه، گۆچانەکەی بەردەوام لەسەر شانە گۆپاڵەکەی بەخوا داینانێ، یەعنی مەبەستی ئەوە نیە کە گۆچان بەردەوام لەسەر شانە، مەبەستی ئەوەیە دایمە لەسەر پێ و توڕەیە. ضراب للنساء، بەخوا لە پێش تۆدا ژنی تری هەبوو هەر بە لێدان کوشتی. حەتا لە دایک و خوشکی خۆی دەدا. لێدەرە لە ژنان، حیساب بۆ کەس ناکا، پیاوێکە کە توڕە بوو دۆ دۆشاو تێکەڵاو دەکا. ئەمەش خەڵکی خۆی هەیە ئەوا تەحەمولی ئەمە بکا، بەڵام فاتیمەی کچی قەیس دەناسێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، فاتیمە کچێکی نازگیراو دڵناسک، هەر بڵێی ئەو چێشتە گەرمە دڵی عاجز دەبێ و دڵی ئەوەندە ناسکە، جا ئەو دڵناسکە، ئەو بەناز بەخێوکراوە، ئەو بەناز پەروەردەکراوە، ئەم پیاوە توڕە و عەسەبیە هەر بڵێی ئاه گۆچانێکت پێ کێشێ بەخوا ئەم هاوسەرگیریە ئەمە ناحەوێتەوە بەخوا ئەم خانووی کە تۆ دەتەوێت لەسەر ئەم زەویە قەناسە دروستی کەی کاکە بیناکە دروست ناکرێ بۆ ئەم زەویە ئەم خانووی کە لە مێشکتایە ناکرێ بڕۆ لە زەویەکی تر بگەڕێ بینای خۆت لەسەر زەویەکی تر بنیات بنێ فەرمووی بەخوا شوو بە ئەویشیان مەکە بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی شوو من پێشنیارت بۆ دەکەم ئەگەر بەدڵتە شوو بە ئوسامەی کوڕی زەید بکە پیاوێکی هەم هەبووە هەمیش خۆشەویستی کوڕی خۆشەویستی پێغەمبەرە صلی اللە علیە وسلم گەنجە ڕێک و پێکە پیاوێکی بە تەحەمولە نازت هەڵدەگرێ فعلا شووی بە ئوسامە کرد دەفەرمێ زۆر لەگەڵیدا بەختەوەر بووم. چاو لێ ئەم حەدیسانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەبێت ئاوا شیان بکەینەوە و داواش بکەین لە خوای پەروەردگار کە جوانتر لە دینەکەی خۆی لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم تێمان بگەیەنێ و نەخشەی دین و ژینی لێ وەرگرین. خوایە لە هاوسەرگیریدا بەختەوەرمان کەی، نەوەکانمان بەختەوەر کەی، ڕۆڵەی موسڵمانان بەختەوەر کەی. تا ئەڵقەی داهاتوو درێژەی ئەم بابەتە بە خوای پەروەردگارتان دەسپێرم. والسلام علیکم ورحمة اللە وبرکاته. وذکر فإن الذکری تنفع المؤمنین.